ئەم کاتتان باش لە حەفدەمین پێشانگای نێودەوڵەتی هەولێرین بۆ کتێب کە ئەمڕۆ دووەم ڕێژی پێشانگاکەیە ژمارەی زۆری ناونیشانی کتێب و دەستگای چاپ و بڵاوکردنەوە لە هەرمی کوردستان و دەرەوەی هەرمی کوردستان لە عێراق و وڵاتانی ناوچەکە بەشدارن. ئەم پێشانگایە لەلایەن سەرۆک بارزانی ڕۆژی یەکەمی کرایەوە و گرنگی ئەم پێشانگای ئەوەیە کە ناونیشانی پێشانگاکە ئەوەیە کە جیهان بە کوردی دەدوێت. من لێرە مەوێت لەسەر بابەتێکی گرنگ گفتوگۆ بکەم لەسەر ئەو بابەتانەی و ناونیشانانەی کە لە پێشانگاکەدا نمایشکراون هاوکات کۆمەڵێک پرسی تایبەت بە هەرمی کوردستان و عێراق لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز پرۆفسۆر دکتۆر محەممەد شەریف بیرمەند و سەرۆکی کۆڕبەندی هزری ئیسلامی کە لێرە لەگەڵمە. دکتۆر زۆر بەخێر بێ. بەناو پێشانگاکەدا بینیم کە دەگەڕێی چیت بینی جیاوازی ئەم پێشانگایە لەگەڵ پێشانگاکانی تر هەم لە ڕووی ناوەڕۆکەوە هەم لە ڕووی ژمارەی بەشداری و ئەو کتێبانەی کە لێرە دیتم گەورەتر بووە کتێبی زۆرتری تێدایە خەڵق قەڵەباڕەخترە ئەوەش وا پیشانەدا ینی بووتە سەقافەتێک لە هەولێر کە ئینتیزاری ئەو ڕۆژە دەکەن ئەو مەعرەزە بکرێتەوە. دەبینی هەموو چینەکانی شارەکە دێن هەر یەک وەی مسەقەفە وەی لە جامعەیە وەی خوێندەوارە وەی مەلایە وەی فەقێیە هەر یەک هەرچی بوێ هەیە ئەوە مهم. باشە دکتۆر ئەوەی کە ئەم ساڵ ڕێکخرانی پێشانگاکە و لیژنە تایبەتی کە سەرپەرشتی پێشانگاکەی دەکرد داوای لە بەشداربوانیان پێشانگایە کردبوو ئەوکو دەستگاکانی چاپ و بڵاوکردنەوە کە خۆیان بە دوور بگرن لە هێنانی ناونیشانی کتێب کە بڵاوکردنەوەی هزری تونڕەوی لەنێو کۆمەلگادا بڵاو دەکاتەوە. ئایا ئەمە ئەتوانێت جوڵەی فکری دروست بکات؟ ئەمە تا چەندە گرنگە بۆ ئەوەی کە ئەو کولتورە تایبەتە بپارێزێت هەرمی کوردستان؟ خۆی پێویستە کۆمەلگای زیندوو بپارێزرێ لە ئەو ئەفکارانەی کە گەنج دەشێوێنی. ئەوە معنایوە نییە ئەو گەنجەی منعەکەی لەوەی کە هەموو شت بخینتەوە حەق خۆیتی چونکە یەک لە بنەمای کۆمەلگای دیموقراتی ئازادی بیر و ڕەیە، لاکن هەموو ئازادیەک ئەویش حدودی خۆی هەیە. نابی ئەم ئازادیە و بکە کە گەنجەکەت ڕوو لە تند و تیژی بکە. ئەگەر زانیت هەندێک سەقافەت هەیە هەندێک کتێب هەیە بەرەو تند و تیژی دەبا ئەوە معنەوەیە بەرەو شەڕی دەبا. لەم حاڵەتە دەبیر ئەو ڕێگایەی لێ بگرین. بەڵام ئەوە یعنی بمانەوێ و نەمانەوێ خێر و شەڕ لەوەتی ئینسان هەیە. ئەم ململانەیە لە بینی خێر و شەڕ هەیە. ئینجا دین بۆ هاتووە، وەزیفەی دین ئەوەیە کە جانیبی خێر لە ئینسان بەهێز بکە، پێی بکرێ بەرامبەری شەڕ ڕابوەستێ. زیاتر ئەوانەی کە ئینسان بەرەو شەڕ دەبا زیاتر غەریزەیە، بەعزە غەریزەی ئەنانیەتە، شەڕە. ئەوە دین قانون عرف و عادەتی ڕێک و پێک ئەوە موافقە یعنی مساعدەی ئینسانیەکە لەوەی دوور بکەویتەوە لەوانە. هەندە جۆرە کتێب جۆرە نووسینێک ئەوە زیاتر ئەو شتانەی کە ئینسان بەرەو خراپە دەبا ئەولایە بەهێزتر دەکات. باشە کەواتە پێت وایە کتێب دەتوانێت جوڵەی فکری دروست بکات؟ فعلا ئەمە دەمانەوێت جوڵەی فکری ئەمە نامانەوێ هەموو کتێبێ مەنع ببی و جوولەی فکری نەمینێ. ئەساسەن یەک لە سوودی ئەو مەعرزان و ئەو کتێبانە ئەوەیە کە جوولەی فکری پەیدا دەکە. ئەو جوولە فکریە شتێکی چاکە لەو کۆمەلگا نابێت و هەر لەسەر هەر فکرەیەک بی و لە دەورەی بسوڕێەوە، چونکە ئەمە بەرەو
تخلفت دەکات. دکتۆر جەنابەت شارەزای یاساشی بەڵام ئەگەر بیبەستینەوە بابەتەکە بە پرسی سیاسی دوێنێ 22 ساڵ بەسەر ڕوخانی ڕژیمی بەعاز تێپەڕی ئەو ئەقلیەتەی کە پێشووتر کوردی ئەنفال ئەکرد نەما بەڵام ئێستا مامەڵەیەک بە شێوازێکی تر لەگەڵ هەرێمی کوردستان دەکرێت پێت وایە بۆچی یاسا و دەستور نەیتوانیوە ئەقلیەتی حکمڕانی لە عێراق بەرامبەر بە کورد بگۆڕێ؟ دائما نووسیمە دەرێم عرب قسێشیان هەیە الطبع يغلب التطبع يعني طبعي خوي چۆن بی ئەو هات دەڕواتن بەوەی کەوا دستور پێی دەرێ یان دین پێی دەرێ یان وەزعک پێی دەرێ ئەوە پێی دەرێن تەطبع یعنی خۆی نییە وەکو برێ لەسەری فەرز کرایە ئەمانەی ئێستا لە عێراقا حکومەکەن ئەوانە پێ ناکرێ برێن مەفهومی وەتەنیەت لەسەریان تەطبیق نابێ ئەوانە زیاتر فکر و هۆش و ئینتیمایان بۆ دەرەوەی عێراقا کێ فەرزی ئیرادە لەسەر ئەمانە دەکا؟ خۆیان تائیفینە کە تائیفیەت ئێستا لە هەموو دنیا شتێکە قبولکراو نییە نابێت و ئێمە دین نابێت و بەواسەیەت و موسڵمانی لە زدی مەسیحیەکی بی یان نێزیدیەکی بی ئەوە ناکرێت ئینجا ئەگەر تائیفیەت ئەوە هەر نابی تو قەیدە ناکە شیعی بەڵام شیعی نابی تەشەیوع ببیتە ڕێگایەک تۆ بکاتە دژمنی تائیفەیەکی باشە پێت وایە دیموکراسیەت و بەڕێوەبردننی وڵاتێک لە سەر سیستمی دیموکراسی بە تائیفیەت دەکرێت ناکرێت بە تائیفیەت ناکرێت بە تائیفیەت معناوەیە ئەتو ئەو وڵاتە حەسڕەکە لەسەر خۆت ئەی ڕۆڵی یاسا و دەستور دەکەی لەسەر خۆت ڕۆڵی یاسا و دەستور لێرەدا لەکوێدایە ڕۆڵی یاسا و دەستور لەکوێدایە ئەگەر بەم شێوازە وڵات بەڕێوە جاخە ئەوەیە موشکلە ئەمە ئێستانیە ئێمە من شخصیان لە خولی یەکەمی بەرلەمان لەسەر پارتیە تەحالوفی کوردستانی لەو بەرلەمانە بووم ئەو وەختی دیتمان کە مەسەلەی ئەو وەختی بۆ چەند ساڵ 12 ساڵە ئطلاقا نەمان دید یەکێک لەوانە قەناعەتی بە فیدرالی هەبی قەناعەتی بە هاوبەشی هەبی قەناعەتی هەبی بەوەی کە ملەتی کورد حەقی خۆیتی و حەقی تەقریری مەسیری خۆی هەبی وەکو کوردێک وەکو ملەتێکە تاریخی جوایزە لوغەتی جوایزە حتا خودی عێراقی پێشوو لە ڕۆژێک لە ڕۆژان اتفاقی ئازاری تەوقیع کرد بەیانی 11 ئازار دان بەوە دەنی تۆ ملەتی تۆ حەقی استقلالیەتت هەیە لە اتحادی عمال لە اتحادی طەلەبا لە هەموو شتێکی ئیدارەی خۆت بە خۆت دەکەی ئێستا فیدرالیشین نەگەیشتیتە لە لای ئەوان قەناعەتیان حتا بە بەیانی 11 ئازار نییە نەک بە کەواتە فیدراڵیەت لە عێراق شکستی هێناوە نا فیدرالی لای ئەوان بەڵام خۆشبەختانە ئەوەیە تا ئێستا ئەو هێزەیان نەبووە کە بە جورئەت دژی فیدرالیەت قسە بکەن یان لە دژی ڕابوەستێن چونکە لا هێزال با بڵێن تەحالوفی دەولی بمانە بیانەوێ یان نەوانەوێ نفوزەکی سیاسی ماوە لە عێراق ئەوان بۆ دژی ئەمریکانە بۆ دژی تەحالوفی غەربینە بۆ دەیانەوێ بستە دەرێ لۆ خاتە بە کەیفی خۆیان ملەتەکانی تر ئەمە بکەن بەڵێ بەڕێز پرۆفێسۆر دکتۆر محەممەد شەریف پیرمەند و سەرۆکی کۆڕبەندی هێزری ئیسلامی زۆر سپاس کە لە سەردەوەی کراوەی کوردستان 24 لەگەڵمان بووی سپاس کە لەگەڵمان بوون لە سەردەوەی کراوەی کوردستان 24 لە 7 پێشانگای نێودەوڵەتی هەولێر بۆ کتێب